هەندێک توخمە خۆراکی کە لە ناو شوتی یا هەر میوەیەکی تر هەبێ زیان بەخشە بۆ مرۆڤ لەوانەش بە گشتی پەینی یۆریا یا پەینی نایترۆجینی کە بە شێوەی نەتەرات بی زیان بەخشە و دەبێتە هۆی دروستبوونی نەخۆشی شێرپەنجە لە مرۆڤ ئەگەر هاتوو لە ڕادەی خۆی تێپەڕ بێ ئەوە لە هەموو میوەیەکیش هەیە لەبەر ئەوە پێویستە ئەو پەینەی کە بەکاری دێنین زۆر بەکاری نەهێنین و هەروەها ئەگەر زانیمان لە خاکەکەشدا زۆرە دەتوانین پەینێکی تر هەیە دژی ئەو کار دەکات بەکاری بێنین بۆ ئەوەی ئەوە کەم بکاتەوە بۆ نمونە ئێستا ئەو شوتیەمان لە پێشە ڕێژەی نەتەراتەکەی لە ناو قیاس دەپێوین لە دوو جێ بە پیوامان لە ناوەڕاستەکەی لە شێست تۆزێک زیاتر و چونکە نەتەرات لە شوتی دەبی شێست بێ لە بیدایەتەکەی چل بوو کەواتە ڕێژەکە گونجاوە شوتێکە هەموو بە گشتی چل و شێست ئەگەر ڕێژ 70 و وەریگرەوە دەکات لە شەستەکە نێزیکە کەواتە باشە کەواتە پێویستە ئەم ئیشە بکرێ و هەروەها خواش یارمەتی داوین لە لای ئێمە کە پەینەکە بەکاری دێنین هەندێکی بە هەوادا دەڕۆت چونکە جوتیار بە شێوەی زانستیانە بەکاری نانی هەندێکی لە ناو خاکە شتێکمان هەیە دژی ئەو نەتەراتەیش دەکات کە پێی دەوترێت کاربۆناتی کالسیۆم جوتیار پێی دەڵێ کلز یا پێی دەوترێت پێی دەڵێ قەسپۆک هەر ژنێک لە ژێر عەبایەکەی ئەو ئامێرە بچووکەی پێ بێ کە چووە هەر دوکانێک دەتوانی تەماتە بکڕێ مۆز بکڕێ شوتی بکڕێ کالەک بکڕێ بەکاری بێنی بزانی چەندی تێدایە ئایا جیهازەکە پێی دەڵێ ئەم بە کەلک دێ یا بە کەلک نایە یا ژمارەکەی دەداتێ لەسەر شاشەکە دەڵێ ئەمەندە ڕێگا پێدراوە ئەوەندەش تێدایە کەواتە دەزانی کەمتری تێدا یا زیاتری تێدایە لەوانەیە تۆزێک کەمتر زۆرتر زۆر زیان نەبێت بەس جار وەیە چەند قاتی ئەو ڕێگا پێدراوە هەیە. هیوادارین هەموو جوتیارێک پەینی نایترۆجینەکەی کە بەکار دێنی زۆر زۆری بەکاری نەهێنێ ئاگادار بێ فەحسی خاکەکەی کردبی بۆ ئەوەی زۆر بەکاری نەهێنێ ئەگەر هاتوو زانی لە خاکەکەشی زۆرە ئەوە دەتوانێ پەینێش تر کە پێی دەوترێ KCL لە لای خۆشمان هەیە لەگەری بەکار بێنی بۆ ئەوەی لەگەڵ ئەمە دژی یەکترن نایلی ڕوەکەکە زۆری هەر بمژێ کەواتە چارەسەری کێشەکەمان هەیە ئەگەر بمانەوێت چارەسەری بکەین زۆر سپاس بۆ ئێوەی بەڕێزیش. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.